ئێرە یەکێکە لە گەڕەکەکانی بەغدایی پایتەختی عراق. دانیشتوانی ئەم گەڕەکە کەوتونەتە ڕۆژئاوای شارەکەەوە. دەڵێن بۆ ماوەی 30 ڕۆژە گەڕەکەەکەیان بێ ئاو تا ئێستاش کەس نییە ئاوڕێکیان لێ بداتەوە و لەم گەرما تااقەت بڕووکێنە لە قەیرانی ئاو ڕزگاریان بکات. پلەی گەرما لە بەغدا تا دێت بەرز دەبێتەوە. لە هەمان کاتیشدا کاژمێرەکانی پێدانی کارەباو ئاو تا دێت کەمتر دەبن. یەکێک لە دانیشتوانی گەڕەکەەکە بە کوردستان 24 دەڵێ گەڕەکەەکەیان نزیکەی مانگێکە ئاوی نییە و ئەو ئاوەشی بە تانکەر دەیکڕن تووشی دەیان نەخۆشی کوشندەیان دەکات. ئەستادی العزیز دەچێک عنمای ئەلمای هذا نیشتریش ڕایە ئەو هذا نیشتریش ڕایە. ڕۆژانە چەند جۆرێک ئاو دەکڕین، هەندێک زۆر خراپن و کەس ناتوانێت جەستەشی پێبشوات. دوای بەرکەوتنی بەجەستەت تووشی هەستیاری و نەخۆشی ئەگزیمات دەکات. ئەم جۆرە ئاوا ئاوی ڕووبارە و ئەوی دیکەیان بۆ خواردنەوە. بەڵام ئێمە ناتوانین ئەویش بخۆینەوە. لە کاتێکدا ڕۆژانە ئاو بە 10000 دینار دەیان کڕین ئاو نیە و بە تەواوی وشکی کردووە. 15 بۆ 30 ڕۆژ دەبێت ئاومان نەهاتووە بە تایبەتی لە گەڕەکەمان. کەسی ڕۆژە ئاو نەهاتووە. ناوچەکانی دیکەش بێ ئاون و ڕۆژانە 10 بۆ 15 خولەك ئاومان پێدەدرێت. ئەم کاتەش نیوک تانکی پڕ ناکات. ئاومان کردووەتە ناو تەنەکەی خۆڵەوە. خوالێتان قبول نەکات. وەرە سیر بکە. تەنەکەی خۆڵەکەمان کردووەتە شوێنی هەڵگرتنی ئاو. خۆ ئەمە قبول دەکات؟ دانیشتوانی ئەم گەڕەکە دەڵێن بەهۆی نەبوونی ئاوی پاکەوە ڕۆژانە خەڵک گەڕەکەەکەیان جێ دەهێڵن و خانووەکانیان دەفرۆشن. ئێستا ترس هەیە یەکێک لەو گەڕەکە بەناوبانگەنەی بەغدا بەهۆی نەبوونی ئاوەوە بە تەواوی چۆڵ بکرێت. الحل الدام وراح نسوي وكل الانتخابات ونطلع وننتخب ونصعدهم على اجتافاتنا وتالي ما يصير حل لەگەڵ نزیکبوونەوە هەڵبژاردنەکان چەندین بەڵێنمان بۆ چارەسەرکردنی کێشەکان پێدەدرێت. بەڵام دواتر هیچ بەڵێنەکان جێبەجێ ناکرێن. نەهرەوان ناوچەیەکی وێران بووە، خەڵکی نەهرەوان ناوچەکەیان جێدەهێڵن. ئەگەر بە نێو کۆڵانەکاندا بڕۆی دەبینی زۆرینەی خانووەکان لەسەریان نووسراوە بۆ فرۆشتن. دوێنێ 25 خێزان نەهرەوانیان جێهێشتووە. پێش دوو ڕۆژ کوڕێکی ناسراومان کە تەمەنی 70 ساڵانە بەهۆی بەرپرسان و نەبوونی ئاو کۆچی دوایی کرد. بەهۆی هەڵکردنی مۆلیدا بە مەبەستی هەڵکردنی ترۆمپای ئاو بۆیە حکوومەت و بەرپرسانی بەغدا بەرپرسن لەم دۆخەش مەراشە نەمسەوی کل سە تەیام چانت و 1970 تەیام 1950 یۆم لە دوای 2023 بەرپرسانی عراق و حکوومەتە یەک لە دوای یەکەکانی بەغدا بەڵێنی باشترکردنی ئاو و کارەبایان بە خەڵکی داوە. بەڵام دوای زیاتر لە 70 ساڵ دانیشتوانی بەغدای پایتەخت لە سەرەی ئاوگرتندا هەر چاوەڕێی بەجێگەیاندنی بەڵێنەکانی بەرپرسانن.